خراپی کردی تەندروستی لە پارێزگای هەڵەبجە تا دێت قوڵتر دەبێتەوە بە شێوەیەک ناڕزای هاوڵاتیان و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی بەدوای خۆیدا دێنێ. ئەمەش لە کاتێکدایە وەزیری تەندروستی ماوەی زیاتر لە ساڵ و نیوێکە بەڵێنی دابوو لە ماوەی 3 مانگدا کێشە و کەموکورتەکانی سنووری پارێزگای هەڵەبجە چارەسەر بکات. نەبوونی پزیشکی پسپۆر و داخرانی نەخۆشخانەکانی هەڵەبجە هاوڵاتیانی لە نێوان بێئومێدی باشترکردنی کەرتی تەندروستی لە پارێزگای هەڵەبجە هێشتووەتەوە و هاوڵاتیەکیش سکاڵای یاسایی دژی بەڕێوەبەرایەتی تەندروستی هەڵەبجە و وەزیری تەندروستی تۆمار دەکات. ڕۆژی پێنجشەمە کاژمێر دوای نیوی نیوەڕۆ تووشی مناڵەکەمان تووشی سکچون و ڕشانەوە بوو، سەردانی نەخۆشخانەکانمان کرد، هەموو داخرا بوو، بەهۆی تر بایکۆت بوو یا نازانم چی بوو، بە ناشاری سەردانی نەخۆشخانەی فریاکەوتنمان کرد و لەوێ دکتۆرێکی موقیم دانیشتە بوو، چەند عیلاجێکی بۆ نووسی وتیش حاڵەتەکە مەترسیدار نییە. دوجار هێنامانەوە ماڵەوە هەر زۆر نەخۆش بوو، حاڵی زۆر خراپ بوو. تا سبەینی نیوەڕۆکەی کاتژمێر 12:01 تووشی گەشتکە بووە لەهۆش خۆی چووە، هەناسەی قەتع بوو، دڵیشی بەرەو ئەوە ئەچوو کە لێدام کەوێ، بۆیە بە خێرایی حواڵی نەخۆشخانەی فریاکەوتنمان کردەوە. لەوێ هیچ دکتۆرێکی دیسان پسپۆری لێ نەبوو. من ئەمڕۆ هاتووم سکاڵا لەسەر وەزیری تەندروستی تۆمارەکەمەوە، لەسەر بەڕێوەبەر و بەڕێوەبەرایەتی تەندروستی شارەزوو تۆمارەکەم بۆ ئەوەی کەمتەرخەم بوون لە شێوەی ئیدارەدانی پارێزگای تەندروستی پارێزگای هەڵەبجە. لە کەرتی تەندروستی لە پارێزگای هەڵەبجە کێشەی سەرەکی نەبوونی پزیشکی پسپۆرە لە نەخۆشخانەکان و نەبوونی پزیشکی دادوەریە لە تۆبادلی شارەکە، کە ئەمەش کێشەیەکی گەورەی بۆ دانیشتوانی هەڵەبجە دروست کردووە. لە کاتی گیان لە دەزانی هاوڵاتیەکیش دەبێت پزیشک لە سلێمانییەوە بگاتە هەڵەبجە. لای خۆشیانەوە ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی پشتیوانی خۆیان بۆ سکاڵاکەی هاوڵاتیە دەربڕی و ڕاشی دەگێنن بە هەموو شێوەیەک لە هەوڵدابوون بۆ باشترکردنی کەرتی تەندروستی لە شارەکە. پشتیوانیەکەین لە هەڵوێستی کاگەورەمان سوجادی کە 7 ساڵ بە تۆمارکردنی سکاڵایەک دژی کەموکورتەکانی کەتی تەندروستی لەم شارە دیارە ڕووداوەکە لەوە هاتووکۆ مناڵێکی نەخۆش بۆ بگرتێن نەخۆشخانە و کو پێویست چارەسەری بۆ نەکرد، دوای مناڵەکەی تووشی گەشتکە و ورانە ئەوە بووە. لە ڕابردووە فشاری زۆرمان کردووە و چەندین جار لەگەڵ وەزیری تەندروستی لایەنی پەیوەندیدارە دانیشتومان کردووە، هەتا گەشتە ئاسی ئەنجومەنی وەزیرانیش لەسەر کێشەکانی کەتی تەندروستی و لە یازاری ئێستا دەژ کەیسێکی کەمان هەیە لەسەر کەتی تەندروستی لەم شارە ئیجۆڕێن و بەردەوامین لەسەر ئیشکردن لێ. بەڵام بەڕاستی ئێمە هەست دەکەین هەڵەبجە پڕ بووە لە قەیران، قەیرانەکانی هەڵەبجە ڕۆژ بە ڕۆژ بەرە زیادبوون. بەوەی قەیرانی دارایی و هاوشانی سەرجەم چین و توێژەکانی دیکە، کارمەندانی تەندروستی و پزیشکان بایکۆتی دەوامیان کردوو. لە ئێستاشدا بەشێک لە نەخۆشخانەکانی هەڵەبجە داخراون. هاوڵاتیانیش لای خۆیانەوە کەرتی تەندروستی بە جومگەیەکی سەرەکی کۆمەڵگە دەزانن و ڕای دەگەیەنن. خراپی ئەو کەرتە دەبێت هۆی دروستبوونی مەترسی لەسەر ژیانی هاوڵاتیان و بەڵێنی بەرپرسان و وەزیری تەندروستیش بۆ باشترکردنی کەرتی تەندروستی تەنها بە بانگەشەلێکی دەدەنەوە. ئەوەی جێگەی نیگەرانی هاوڵاتیانی هەڵەبجەیە. بەرپرسانی تەندروستی هەڵەبجە لەسەر کەموکورتیەکان و کێشەکانی تەندروستی هیچ لێدوان و ڕوونکردنەوەیەکیان نییە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.